دانە نەوزەر یوتیوبەرێکی نەزان، بەڵام لە هەمان کاتدا قسەکەرێکی زۆر لێزان. دانە نەوزەر یەکێکە لەو کەسایەتیانی کە ئەو ساڵ دەرکەوتنێکی یەجگار باشی بە خۆیەوە بینی و جێگەی خۆی لە ناودڵی زۆری نەماندا کردەوە، توانی ناوبانگێکی باش بۆ خۆی پەیدا بکات لە ڕێگەی ئەو پەیامەی کە دەیهەوێت بیگەی. ڕێژەی سابسکرایبەکانی ڕۆژ بە ڕۆژ بەرەو زیاد بوون ڕۆشن و وتوانی کەمتر لە ماوەی ساڵێک بگات بە 100,000 سابسکرایبەر. حملەی جەنگی جیهانی سێم دژ بە ئیسلام دەستی پێکردووە. بەڵێ، جەنگی جیهانی سێم دژ بە ئیسلام دەستی پێکردووە. دانە نەوزەر ماوەی 5 مانگە بە بەردەوامی دەستی بەکاری یوتیوب کردووە، بەڵام لە ڕاستیدا 2 ساڵ لەمەوبەریش ئەم ڤیدیۆکەی هەبوو. بۆ 2 ساڵ لەمەوبەر تەنها یەک ڤیدیۆی کرد، ئیتر لەو ڤیدیۆیەوە وازی هێنا. من کە چەند مانگێک لەمەوبەر دەستم کردەوە بە ڤیدیۆ دروستکردن لە یوتیوب، بەڵام دەستم پێکردەوە چونکە من لە ساڵی 2019 لە سەرەتاکانی بڕیارێکی وا ماوەتم لە مەولە، هەندێک لەو ئایدیانی کەوا هەمە پێشکەشی جەماوەردە بە شەرفەکەی خۆمان یەکەم. بەڵام سەرکەوتونەبوو لەو کاتدا، یەک ڤیدیۆم کرد، ڤیدیۆی بوو لەسەر پۆلی 6 ئێستاش ماوە لە ڤیدیۆمان یەکسەگە بڕۆنەوە بۆ سەر یوتیوب چەنەڵەکە. ئاسانیشە بڕۆیتەوە سەری چونکە ڤیدیۆکان زۆر نین، هەموو نزیکەی چەند 40 ڤیدیۆ شتێکی ئەوە ئەتوانین بڕۆی خوارەوە. ئەخیر ڤیدیۆ یعنی یەکەم ڤیدیۆ لە ڕاستییە بریتە لە ڤیدیۆی پۆلی 6. بەڵام دواتر خوا دەرگای بەڕەحمەتی لەسەر لێ کردەوە و دەرگای بەڕەحمەتی لەسەر گەنجەکانی کوردیش کردەوە کە کەسایەتێکی ئاوامان ناسی. بە جدی من سەیرم پێدێت بە دانانی ڤیدیۆی 50 دەقیقی و یەک سەعاتی بێ ئەوەی کە هیچ مۆنتاژێکیان بۆ بکات و وە کواڵیتی ڤیدیۆکەش ئەو ئاستە ستاندارددە نییە. لەگەڵ ئەوەژا تایتڵێکی ئەوەندە بەهێز دانانیت و وە سۆمنایڵێکی ئەوەندە بەهێزیش دروست ناکات. دەخۆشی بوون بە یوتیوبەرێکی سەرکەوتوو هەر ئەم سێشتەیە، ڤیدیۆیەکی ستاندارد و تایتڵێکی ستاندارد و سۆمنایڵێکی ستاندارد. بەڵام کاگدانە بێگوێدانە ئەمشتانە ڤیدیۆکانی خۆی دەکات و وە لەخوا بەزیابێت دەتوانێت یاندا سەرکەوتوو بێت. ڕەنگەگەرەوە لای کەسێک باس بکەی کە دانە نەوزەر نەناسێت، بەخوا هەر گاڵتەی پێدێت، چونگە ئەوە کارێکی سەرو ئاساییە. هەندێک جار لە ڤیدیۆکاندا گوێبیستی قسەی ڕق دەبین، بەڵام ئەوە شتێکی ئاساییە چونگە لە هەر قسەیەکی ڕقی دڵنیا بن نیعمەتێک هەیە وە پەیامێکی لە پشتەوەیە. ئەها، قسێکی کوردەواری هەیە، دەڵێ دۆستەوەیە بتگرێنێ دوژمنیشەوەیە پێت پێ بکەنێ. بەڵام خۆشترین کات لە ڤیدیۆکانی ئەو کاتەیە کاتێک قسەیەکی حەقی ڕقمان پێدەڵێت لە دوای قسەکەش پێدەکەنێت. بە جدی زۆر زۆر هەستێکی خۆشە. بەرەوەیە پەیامبەری کۆتایی لە ئاسمانەوە فەرمێچی ئەڵێ عیشقی دنیا کەئنەکە کەریم و عالم سەیر ناوشانی فەرکەوتنەکە ناوشانی فەرکەوت چەم قسە جوانە، چەم قسە عەزیمانە، قسە یەدەستەیی یەدەستەیی واکنیسی بەهزارە ئەگەر بینەرێکی دانە نەوزەر بیت و فانێکی سەرسەخت بی، ئەوە ئاگاداری ئەو کێشەیە کە لە چەند ڤیدیۆی ڕابردوودا کۆمنتەکانی قفڵ کردبوو وە کەس نەیزانی هۆکارەکەی چییە. بەڵام ئێستا کە سەیرم کردەوە کۆمنتەکان کراوە بوون. بەڵام بە جدی پێم وانییە کە دانە نەوزەر لە قسەی نێگەتیڤی ئەو کەسانە بترسێت کەوا دوژمنی ئەو نوقسەی پێدەڵێن، چونکە هەروەک خۆشتان ئاگادارن لە ماوەیە لەسەر سۆشیاڵ میدیادا زۆر کەس بە دژی ئەودا دەڕشێنەوە. بەڵام سواز بخوا کەسێک نایەت کلێنسێکیان پێ بدات. دانە نەوزەر بۆ ئەو قسە نێگەتیڤانەی کەوا لە دەوری ئەو دەکرێسەیەکی هەیە و خاوەن فکرەیەکە کاتێک دەڵێت گوێ لە قسەکە بگرە و اینجا سێری قسەکەرەکە بکە. گەر بەدڵت بوو ئەوا جوابی بدەوە. لێرەدا هاتمە کۆتایی ڤیدیۆکە و وە لە کۆتاییدا پێشنیارێک بۆ کاکدانە نەوزەر دەکەم. لێرەوە هیوادارم کە ئیدیتۆرێک بۆ چەناڵەکەی دابین بکات بۆ ئەوەی زیاتر کارەکەی بەرفراوان بکات، چونگە بە کلیمەی مەعنا گەنجی کورد پێویستی بە کەسایەتێکی وەکو کاکدانە نەوزەر هەیە. ئەوی باڵێزیش لە کۆمنت پێم بڵێ، زانم لەدا چەند دەدەی بە دانە نەوزەر. خۆم نوێی پێدەدەم و ئەم یەک دەرەجێش لەبەر شێوازی ڤیدیۆکانیەتی کە ئیدێتێکی زۆریان پێوە دیار نیە. بڕە وەڵاهی باوکم پیاوی کە تاکو ئێستا هەر لەناو ڤیدیۆکە داناویتەوە. هاوڕێی خۆشەویستم، لینکی چەناڵێکم لە دیسکریپشن داناوە. هیوادارم سەبسکرایبیان چەناڵی بکەن وەک پشتگیریەک بۆ چەناڵەکەی ئێمە بۆ ئەوەی بەردەوامین لە ڤیدیۆی لەم شێوازە. زۆر سپاسی تۆی بینێر دەکەم کە تاکو ئێستا لەناو ڤیدیۆکە ماویتەوە. بۆی هیوادارم سەبسکرایبی چەناڵەکەم لەبیر نەکەیت و وەزە گوڵی تەنی سەبسکرایبەکە چالاک بکەیت. ئاگادارمە هیچ کارێکی ئەوەندە قورس نییە.